ئەچین لای کۆتها گفتو گوی ئەمڕۆشمان باز لە فشاری دەروونیەکەین یاخود زۆر جار باسی خەموکیش بکەین لەم بابەتەیە. ئێمە گرفتە دەروونیەکانمان زۆر جار باڵی کێشاوە بەسەرمانە. من بەڵام هەمیشە ئەو پرسیارەکەم و لە چەندین پزیشکی بەڕێزی تریشم پرسیارم کردووە، ئێمە کوتاکەکانی ناو کۆمەلگا بەتایبەتی لەم وڵاتی خۆمانە، لەم ناوچەی خۆمانە، بۆ کاتێک کە گرفتێکی دەرونیمانە بێ، منم دەستەواژەیە بەکارێنم بۆ بە عیبێ ئەزانێ، بۆ سەردانی پزیشک ناکەین. ئەم گرفتەیە کە لە ناخمانە تەشەنە ئەکات و بڵاو ئەبێتەوە گرفتە تەندروستیەکانی کەمان بۆ دروستەکات، لایەنە کۆمەڵایەتیەکانمان تێکات، خۆمان گۆشە گیرەکات، خۆمان خەمۆکەکات، خۆمان دابڕێنێ لە هەموو بارودۆخەکانی ژیان، کەواتە ئەم هەموو کێشەی بەدواوە بێ بۆ ئێمە بە شێوازی لە شێوازەکان پشتگوێخەین. ئەمە بابکەینە پرسیارێکی سەرەکی و لە هەمان کاتیشا لەگەڵ هەموو بارودۆخە نەگونجاوەکان فشارەکان ئایا لەسەر ئێمە زیادی کردووە و ئەگەر زیاد بکات چی لێکەوتەیەکیە بێت؟ ئایا فشارە دەروونیەکان لە ناو کۆمەڵگای ئێمەیە بۆچی زۆر کات لەلایەن کەسانێکەوە وا ئەخرێتە سەرمان کە بەردەوام ئێمەی پێسەرکوتکرێ، یاخود زۆر کەسیشمانەیە لە سروشتی خۆیان بە هەموو شتێکی نەخوازە و تووشی دڵڕاوچێ بێت، تووشی خەموچیە بێ، بە وشەیەک، بە قسەیەک لە شوێنی کار بێت، لە ناو خێزان بێت، لە ناو هاوڕێکانیان بێ، کەواتە ئێمە هەموو ئەمانە گەڕێنینەوە بۆ پزیشکە بەڕێزەکەکانە بواری دەرونیە کارەکەن چۆن بتوانن ڕێگە چارەیان بۆ بدۆستنەوە. ئەمانە گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر سامان ئەنەر وەکو پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر ژیان زۆر بەخێر بێت. زۆر زۆر بەخێر بێت. بەرلوی بچمە لای هیچ بابەتە دەروونیەکان، من حەزەکەم لەم پرسیارەوە دەست پێ بکەم. بۆچی ئێماگە گرفتێکی دەرونیمان هەبێت دکتۆر بەداخەوە زۆر کات پێمان عیبە باسی کەین یاخود پزیشکە بدۆزینەوە بچین لای باسکەین؟ طبعا ئەم دیاردەیە با بڵێن کە لە وڵاتی ئێمە هەیە ئەم دیاردەیە کۆنە و کاتی خۆشی لە وڵاتە پێشکەوتووەکانی کە ئێستا ئەم دیاردەیە گۆڕاوە، یعنی لای ئەوانی ڕوابووە. کێشەکە لە چیە؟ زانستی دەرونی بۆ خۆی زانستێکی تازەیە. ئەگەر بین بەراوردی بکەین بە زانستەکانی وەکو هەناوی وەکو نەشتەرگەری وەکو ئەوانە، زانستێکی تازەیە و مرۆڤیش کاتی خۆی کە لێکدانەوەی بۆ ئەم زانستە نەبووە، نەیتوانیوە بە شێوەیەکی زانستیانە بێ و کاری نەخۆشیەکان دەربخات، ڕەبتی کردوێتەوە بە کۆمەڵێک بیر و باوەڕی هەڵەوە، بۆ نمونە ئیمانداریەکی زەعیفە، بۆ نمونە جنۆکە، بۆ نمونە ئەوانە. ئەمە وای لێ کردووە کە بیشارێتەوە لە کۆمەلگا، ئەم شاردنەوەی لە کۆمەلگا وردە وردە بووە بە شێوازێک لە شێوازەکانی وەسمەت عار با بڵێن، یاخود ئەوەی کە پێی ئەو ترێت ستیگما. ئەم ستیگمای وای کردووە کە خەڵک تا ئێستا شەرم لەوە بکات کە سەردانی دکتۆرە دەروونیەکان بکات، بەو هیوایی کە ئەگەر نێتە لای دکتۆرێکی دەرونی و بڕواتە لای کەسێکی تر کە بە ناوی دکتۆری دەرونی و چارەسەرەکەی بکات باشتر ئەبێت. بەڵام کاتە لای دکتۆری دەرونی کۆمەڵێک ناو ناتۆری شوێن ئەەکەی وەکو بڵێن ئەم کەسە شێتە، یاخود ئەم کەسە لە ڕووی ئیمانەوە ئیمانداریەکی باشی نیە، یاخود جنۆکە چۆتە گیانیەوە، ئەگەر کەسێکی تر بیبینێت ئەویش ئەگەری هێلێەوەی توش بێ و یا ئەم جنۆکەی بگوازێتەوە لە لەشی ئەمە بۆ لەشی ئەو. بەڵام یعنی من ئەتوانم بڵێم خۆشبەختانە لە ساڵانی ڕابردووە لە بەتایبەتی لە دوای ساڵی 2000ەکانەوە ئەم دیاردەیە ڕوو لە کەمبوونە لە کوردستانە، یعنی ئەبینی ئەسەرواالێکی باشتر هەیە. خەڵک لە چاو ساڵی 1970 بڵین نەوەکانە زۆر باشترە بۆ سەردانیکردنی دکتۆر و تەنانەت یعنی ئێمە شتێک ئەبینی کە خەڵک هەندێک جاری ئەڵێ دکتۆر من نەخۆش نیم، بەڵام هەر هاتووم چێکێکی خۆم بکەم کە ئەمە شتێکی زۆر باشە ئەگەر ئەم دیاردەیە هەر بەردەوام بێت دڵخۆشکەرە. لەگەڵ ئەوەی کە هەمیشە بەتایبەتی بە باسی هەرمی کوردستان بکەین، هەندێک دۆ خێر لەواژە زیاتر وا بکات کە ئێمە تاکەکان فشاری دەرونی زیاترمان بۆ دروست ببێت، هەندێک جار ئەگەر خۆشمان هیچ کێشەیەکمان نەبێت کاتێک کە ئەبینین لەو کۆمەڵگایە کۆمەڵگاکە هۆکارە بۆی کە من فشارێکی دەرونیم بۆ دروست ببێت، وامە لەجا قورسە بۆی کە من لەو فشارە دەرونیە چۆن خۆم دەرباز بکەم. کاتە و ڕێگایانە چینەوەی کاتێک کە کەسێک تووشی فشارێکی دەرونی ئەبێت کە لەوانەیە هۆکاری جیاوازی هەبێت، هۆکارەکان نەژمێردێن بۆ هەر تاکێ جیاواز بێت، چی بکرێت بۆی کە وردە وردە لەو فشارە دەرونیە دوور بخاتەوە؟ خۆی لەوەتی مرۆڤایەتی هەبوو فشاری دەرونی هەبوو لەگەڵی، یعنی فشاری دەرونی کاتێک ئێمە ناوێنین فشار کە مرۆڤ دووچاری بارودۆخێگەبێتەوە کە لە ژێر دەسەڵاتی خۆیانە، چارەسەرەکەی بە تەواوەتی لای خۆی نیە. ئەم بارودۆخە لەوەتی مرۆڤایەتی هەیە وەکوتمان هەبوو، مەسەن هەر لە زەمانی زۆر زۆر سەرەتاییەوە ئەگەر مرۆڤێک ڕۆژێک ڕاوی دەست نەکەوت بێ تووشی فشارێکی دەرونی ئەبێ، ئەگەر باران نەباری بێت تووشی فشارێکی دەرونی بەردەوامە بێت، ئەگەر لافاو ببێت تووشی فشارێکی دەرونی بەردەوامە بێت. ئەم فشارە لە دنیای تازایا گۆڕاوە، یعنی بۆ نمونە ئێستا ئەگەر نمونەیەکی زۆر ئاسانتر بێنینەوە، ئەگەر مانگێک موچە دوا بکەوێ ئەبینین هەموو کۆمەڵگەکە تووشی فشارە بێتەوە، هەر لە دوکانارەوە هەتاوەکو
ما مستعه تا اندازیاره تا هموی بله انفشاره آیا در انجام مکانی چی ابل لسر درونی مروف یعنی کمون بارو دوخه خوم نمتوانی چاره سری کم اکید در انجام مکانی اویا اوی که پیوتری هومو یستیسز یا خود بابلین سایکیک استیبلیتی لروی درونی و من لباره چی ججیره و رو مباره چی ناججیر بله کروش مباره چی ناججیر کاریگری ابل لسرم لسر حلسو کوتکانم لسر شوازی بید کردنوام لسر بریارکانم تناند لسر بارو دوخی جستیم لسر خوم لسر خواردنم لسر هضم کردنی خواردن کردم لسر هموی به گمان یعنی امانه در انجامی که خرابی ابد و بو اوی اما چون انفشاره انا بروینی دم یا خود انفشاره حلکین کومال خاله هنده کان پیوسته به تاکوا ایا من چون انفشاره ورگدم کومال خاله تری پیوسته به جینگا کوا بله او خالانی پیوسته به تاکوا طبعا د کسک بو کسکی تر اگوره بله یعنی من بو نمونه اگر موچنیت الیم همو خلقه که موسی ور نگر سو بو من تنها بیکم بکشی خو یا خود بو نمونه باران ناباره الیم باران تنهاونی بو من نباره بو همو خلقه که اباره اما پیوتر کوگنتیف اپریزل یعنی خلصن گاندنی چی جیریانا بو او بارو دوخی کمنتیه بله اما یکی کلو فاکترانی که ورده ورده او کسانی که خلصن گاندن جیریه که یعنی کشی که برو خموشی اروا برو کردانوی که خراب اروا بول بروی خلصن گاندن جیریه که خراب بو افشاری که تو بلین که توشی بو یعنی که دو تاری بو تو هندی خلچی تر هیا امراضی خو گنجان نکانی زور به هستره لأوانی که بون مونه علی موچنیه قیچه که آروم ایشی که ترکم موچنیه او پاری که همو دامناو ای خوم یعنی یت کمالک خو گنجاندن دروسه که کمالک امراضی تایبت بخوی امراضی درونی هیا کوایلی اکاد ورده ورده بیتو هی کمبونوی فشارکه و کاریگری کی وای نبی لسری باشه دکتر زور که تاکه کن خویان فشار بخویان دروسه کن لانه جنگ گنجابه بارو دوخه گنجابه بیت ناو کمالگاه هیت کس کیشه اینیه بس هم خوی فشارکان دروسه کاد یعنی بونه مونه لشوینی کارکیتی جوی لشتی که بیه ایتر امشتینه لای خوی ایهنه تو ای با دل راو چی با دروسه بیت یعنی نزانه چی بکن زور که اطلاعات خوم به دست خوشم نیم شتف کم یعنی که پرسیاری لیگه ام جوره کسانه توانین جهن بکنه و یا خود اگر امی هر لگلا بردوان بی لی اکا به نخوشی بله خالق زور گرنگه ایم بیر منه چه یعنی خود بینی بله هند یک جار فشارکان کبونی هیا قابلی گرانکاری نیا بو نمونم یعنی ایم دایمه بله سر نمونه قصب کن بله نمونه که من خود بینی که خوم بو خوم خراب بو باری خومم کمتر زانی لخلکانی چوار دورم یا خود شکلی خومم لخلکانی تر پی خرابتر بو ام خود بینی و اکامل جرف شاری که بردوام آبم بو نمونه من دوتم با نارگ ازانم بردوام با نارگی ازانم ام فشاری که درونی بردوامم با دروز ها بمن یا خود بو نمونه استی دارای خومم لهمو خلکانی پی خرابتر دموچای خومم لخلکانی پی نشرین تر ام فشار بردوامانا اگر امراضی خو گنجان نکم باج نبید کواته من با حلیا ارو کواته کردانه که زور رو خرابتری ابیل سرم وگلوی بتوانم خومی لگلا بگنجانم دیاره او کسانی که فشاری درونیان هیا کاریگری که درش خیان سری اندروسه که هم لروی درونی و اگری توجبونیان با خموکی زور زیاده اگری توجبونیان با دل راوکی زیاده و هم لروی جسته یو یعنی او راستی که زانستی سلمین راو که او کسانی لجر فشاری که درونی بردوامان اگری توجبونیان با برزبونوی فشاری خوین اگری توجبونیان با نخوشی شکرا با نخوشکانی دل با نخوشکانی که اندامی هرس کردن زیادره بایه یعنی پیویسته کهت امراضی خو کنجا نکن من بگوری سر باشا اما که دیمه بس لواکن که گورکن فشاری درونیان با درسته بد اگری هی لوی که منالکانش فشاری درونیان با درسته و تایبتی لخزانه کنه کاتی که خزانه موچور نگره کاتی که خزانه کشه یکی هی ورده ورده ام فشاری درونی هنه جار هی لده که کنه با باوکه کشه گوازده تو ورده ورده ویلی هلم خزانه ام فشاری درونی اونده بس کرده تو من دالکش تو شیش لجانه اکر لوی که وا هسته کات بله براستی لناو کشه بله براستی کشه که اکره بله منالکانش تو شیفشاری درونی ابن بیگمان یعنی حلسنگانی بارو دوخه کان لاین منالو جوازی کی گوری تی او گله لاین گوره و منال امرازکان خو گنجاندنی زور زور کمتر و زور سره تایتر و گله گوره کان منال چاوری دمی گوره که اگر گوره که دائم له بولا بولا ابو دائم له او یا ابو بل بارو دوخ مان برو خرابتر ار امنال ام ورگره گور ورده ورده گوره بیو اما و کو صفته کی بو ماوی تی امنته خو صفته که بو ماوی نی و جیراو ام صفته و هند گزار ام بی یعنی زور زور رشایی او بکن که لنا و مالا یا خود لبر شایی بنا لکانه که خسا اکین چونیتی خو گنجان نکه من باز کن لگل او بارو دوخی که هیا
چاره سرکی چاره سرکی باز کن چون خودمان بگنجینین آیا اما مانگ موچه نهاتو مثلا تو نالک دابنی تیگینی اما مانگ موچه من مادم کمتره اما صرفانه کمتر اکینو نقبلی بخواه ایتر موچه نیه و موچه نایتو انا طبعا ما بیا بخواه فشاره کی گوره و یعنی منال استا ایم اگر بین وردی که نوا پرورده منالو درونی منال تنها لدائی کباو کونیه یعنی کاتی خوی منال لصیا نزدیکی شصت با هفتهای پرورده کیلا ناومال آبوا لصیا بیست با بیست و پنجی ل مکتب آبوا ما بقیه کیلا کولان آبوا استا امری جزور براو بله یعنی سعی کن منال لذت دایکو با کو پرورده نکرده باعث پرورده که تو آن ولیم نیمچه خورسته ل یوتیوب او پرورده ورگده ل اینترنت او پرورده ورگده ل ویاری الکترونیان او پرورده ورگده که بروجانه ایکات اصلا لوانه جزور کاریگر به یکشکل هاور کانی که ل آمریکا دا انشد. بلام ل یاری که هاورن ل هو پرورده ورگده. بوی منالی اما یعنی ل بروجانه برنامه گوه ل کانال برزی ایوا و کاریگری یاری الکترونیا کان دست درونی منال. یعنی براستی کمیم راستیک باز اکم. ابی بلم رای خواهم. نکبم آماده ای که پیام میکنم براسی مسئولیتی که هم اخلاقی و هم زانستیه. من رای خواهم بیانم در کانالی که آواه بیلم بلم ولی اما چه جینه و کان واقعه. تنها چه جینه و چه با عکسی که وقتی منم حالاتی ابی بر رای خواهم. بوی یعنی اما نتوانیم همش تا کان تنها به نегاتیوی باز کن. لری پروردهای منالو ولی ناو کمالی خواهم آنها. شاید درونی لوتیم رو وایتی هی هبو. یعنی امش تکنی بلم لام زمانه زیادی کردو. با عکس او لام زمانه بردسته آسانی جان زور زیادتره وگل سالانی پیش. راسته. این تو لسالانی پیش شو تنها که برای گله لذیق جاوا تنها داری ها بو با خوگرم کردن او. استهیتریه استغازیه استشوواجیه استسپلیتیه وانیه. راست. این سر که امراض کانی بردسته بونی اسراحتی جان زور زیادی کردو. من بسش شوازه بیم بلم ولی فشاری درونی لام سردمه زیادی کردو. اما رای خوام، اما رای خوام اگر بیله نبی بلم چجی نوکان واقعه. یعنی بوی زور جار، او کسانی که بر پرسیاریتی کی زانستیان هیا، قبل آسی او بر پرسیاریتی آبن. نه این اوستانی که بر رای خویان او لکانالی که آوا پخشی بکن، او پرسیاری که بر رزدی که آیا منال کان اما چون ماملا امکن لگل فشاره، ماملا کردنی منال استاندار چینی من بلم قبل آوا بکره. همو دایکو باوشک کسیتی خوی جا و همو دایکو باوشک بتاکه کسیتی خوی مناله که خوی پرورده اکا بوی ابینی تو لکومالگه یکی کسیتی هیچ کسیک دکسیک ناچه شخصیت کسیتی وکو پنجمروه بله دو بران نماله که گوره بون کسیان لکسیان ناچن ورگرتینی فشاره کشیان جاوازه و امراضی چاره سره کشیان هر با جاوازی اکده بوی من نتوانم لیره وای یعنی براستی او رجای با خوب نه بلم ابی او معامله ام ناله بکره دایکو باوکه کس برستم چون ما معامله اکن نهونه دایکو باوکی که اون به شوازه بیکات در انجامی کی باشی دایکو باوکی که اون به شوازه کی زور جاواستر بیکا هم در انجامی کی باشی هبه اکیوه تو سر او خزانه خوی همو خزانه سترکچری خوی هیا و که الله بناغه و جور و دیواری خوی هیا نتوان مسئله فرض کم یا خود بلم زانز دو آله نه خزانز دو آله زانز دو آله به پی کسیتی دایکو باوکه که ناله کم پرورده اکره و هیچ پرورده چی استاندر نیه بلم به منال آوا پرورده کرده ولی هیچ کتابی چی درونیان مصره و بله آوا معاملی منال بکه هرچی تام پی بلم اصلا من به برای خو بوی ام بر پرسیاریتیه که من نتوانم لیره و بیلم باشه دکتر منو کدوم این پرسیاری که کاته که من برو کوتار و چین سر اوی که زور کات یه مفشاره که کلا سریش ما بلوانی اگر کسی که نیچوار دور من نبی و زمان لبرن تو این چاره سری کن یا خود کسی که به وزه بخش بیه تو این لرگی او چاره سری کن بلام زور جرف شارکان لسر ما توختر اکنو با چی توخی اکنو یعنی بونمونه من چه شی یو بشو کف شارکا لگل دکتور هارم دکتور امنی کشتا کم لاقورسا کم نبی خاطر جر بارشی خورست رو یعنی وام لیت پناه ابی بو کمالشتی که لوانه برزشتن باشتر اگه در بین کمال کیسی زور جوازمانه لشتی کتوب را کتوشی حالتی زور نخواست را با بطای باتی منی بس مو بگشگیر یکم هم گنجا کن من کچون تجیر باری کمال خواردنی در منو اوشتانه یا خود زور کس منه لجف شاره که به یک جار کمال حب خواه به یک یا خود ایت پناه با بو کمالشت اوی خویل نخیاتی پیدر ببره اگر امانه ولاب نین او کس بیره بکات و یک آراسور گره کسی که پیالن پزیشکو لروی زنستی و توانه چهار سری که
چون بتوانین امرش که بکرینه بردم که با خوشحالی ولی لدوای دو زرکان و توزیک همشتا سا خلق برچار رو نیه بلام استجم کسان من ما که توشیم حالتان آبن اما فشاری درونی ابید جاب کنو لزبری درونی بله یعنی هندک جار چون انسان برینار ابید دستی خوینی لید لروی درونی شو وای بلام هندک جاری تو ازار اکتبه لوانی ششمانگ به ام ازارت هبه بلام برینی و خوینی لنه بله زبری درونی کاملاً در هایشته جوازی اول فشاری درونی. فشاری درونی وی که با مصطلح انگلیسی که بیم بکاری هنی پیوسته استرس. استرس انسان به استرس نتوانه بشه. او ناشکری دارو برای استرس. یعنی اگر تو دارو برای استرس نتوانی جان بر دوام کی. اگر تو ترسی ود نبی که اگر نیی بود دوام متشور نگرید نیی بود. بودمونه یعنی اما کاملاً صفت هیل انسان غریزیه. بله. اگر آسکی ترسی اوی نبی که پلنجک پلاماری باد، باشه وی خوی رشک نکه. یعنی اما بر شوازی که غریزه که بوی معاود دو. مروی فیجوای نبی تو لفشار دا ببری. لفشار دا ببرید، توشی کاملا کیشی تربی، توشی خاموشی. اگری توش بودن با خاموشی زوره بی. یعنی اما سعی لکن زوره گل خلق بنا وانگ کن بو توشی خاموشی بن. خو هیچ فشاری که درونی نیه. دولا من. ناوبان جان هي همو وسائل كان يعني لبردسا لهما كانت شاتوشي خموكي به بول لبري فشاري دي بوني فشار كمال لك هرمون دروسا قال مش انسان ام هرمون انا واكاد اجري تزبوني بخموشي لما وي كي كرتا كم كاتوا والله ما غير بو ما وي كي دريز او هرمون انا بتايبتي هرمون نور ابينفرين نور او بيوتين نور ادرينالين غير او هرمون در ندريت اجري تزبوني لدا هفتوا بخموشي زياكا نبي انسان زول استراحه تابع يعني مروف بو نكرا وكلي كاتا تواني من رجي كي زوري لا مروف كان شاي دروني يعني ببي او هنيك شاهز بخوش يام كان مزور باس دكتور هم مروف بك شاري دروني هي وببي فشار مروفاتي برناتش دسه كان خوش بي سباس بس زنيي زيات في اول سري والله موي كمي كاتا زور سباس دسه خوش بي زور سباس سباس